ئازیزانی من سڵاو هیوادارم تەندروست باش بن خۆشحاڵم ئەم جارەش لەوانەیە یەکتردا دێمەوە خزمەتان ئازیزان لەوانەیە ڕابردوودا دەستمان کرد بە شکردنەوەی لیسنینگەکانی یونیتی حەوت کە تیایدا کەسایەتێک بەناوی کریسکا لە کۆتا ڕۆژی کۆنفرانسی لاوانی جیهان کە ڕۆژی جومعە بوو هەستا بە ئەنجامدانی دیسکەشنێک یان میتینگێک کە چەند نوێنەرێکی کۆنفرانسی لاوانی جیهانی بە داوەت کرد یان بانگەشت کرد و بۆ قسەکردن لەوان ئازاد قادر و تێسا ستەون ماریا دەلگادۆ ئەم جەماعەتە بۆ قسە بکەن لەسەر بابەتێک کە کۆتا بابەتی کوبڵێنیان ناونیشانی کۆتا بابەتی ئەو مناقەشەیە چی بوو World Top Priorities for 2027 ئەمڕۆ لە ڕێدینگێکی تردا هەر کەسایەتی کریسکارمان هەیە کە لە نیویۆرکەوە گەشت دەکات بۆ کوردستان بۆ ئەوەی کەسایەتێکی بەناوبانگ ببنێ ئەویش دکتۆر هەڤاڵ شێرزادە کە بەڕێوەبەری مۆزەخانەیەکە کە ناونیشانی ڕێدینگەکە بە ناوی ئەنفالەوەیە بابزانین ڕێدینگەکە کریسکا کە دێتە کوردستان پێشتر پلانی چی بۆ وە دێت کە دێت پلانەکەی چی ئایا دەگۆڕێتیاننا و کۆمەڵێک معلوماتی گرنگ لەم ڕێدینگە بدۆزینەوە کە پێشتر پرسیاری وزاری زۆری لەسەر هاتوۆتەوە ناونیشانەکەمان دەڵێت working together for a better world کارکردن وەتا دەست لە ناو دەست کارکردن بۆ جیهانێکی باشتر I inquired what was in the box ئەمە قسەی کریسکارە کە دواتر لە ڕێدینگەکەش دێتەوە ڕێگامان و زایدەن ئەمە بابەتی ڕیپۆرت سپیچە yes no question WH question جۆری WH questionە کە بە WH word دیارە دەست پێ کردەوە و لێرەش WH wordەکە بەکارهاتێتەوە لێرە دەڵە ریپۆرتە کریسکا وتمان کریسکار چێ بوو نیویۆرک پۆست ریپۆرتەوە تا ریپۆرتاژی نیویۆرک پۆست بوو ئەوە گرنگە و کوبڵین پیشەکەی چییە who was Kriska was a New York Post reporter has stand from the open freedom of the youth conference to focus on Kurdistan واتە لە کوبڵین کۆنفرانسی لاوانی جیهانی کراوە یان بەرفراوانی نیویۆرکەوە تیشک دەخاتە سەر چی تیشک دەخاتە سەر کوردستان واتە لە نیویۆرکەوە دێت گەشت دەکات بۆ کوردستان چییە لێرەوەکو باسکرا a part of the world that until recently بەشێکی جیان تاکو ئەم دوایانە was not free at all واتە بە هیچ شێوەیەک سەربەخۆ نەبوو واتە تاکو ئەم دوایانە سەربەخۆیی بەخۆیەوە نەبینی بوو ئەم معلوماتە هیچێ ئاگادار بە بۆ کوردستان دەگەڕێتەوە ئاگادار بە ناونیشانی ئارتیکڵەکەی یان بڵاوکراوەکەی کریسکار بە ناوی چێوە Kurdistan's darkest hour واتە کوبڵین ناخۆشترین ساتە وەختی یان ناخۆشترین ساتەکانی کوردستانیات ئەو ساتە ناخۆشانەی کە کوردستان پێدا تێپەڕیوە کریسکار دەڵێت they say خەڵک دەڵێن they say the darkest hour is the hour before بۆشای ئەمە دەکرێت بێتەوە بڵێ they say or people say that the darkest hour is the hour before dawn ئاگادار بە ناڵی داون ئەم ئادڤێربە واتە OW بە ئاو دەخوێنرێتەوە داون بەڵام AW بە چ دەخوێنرێتەوە بە ئەوی درێژ دەڵێن دۆن بەڵام ئەو بە چ دەخوێنرێتەوە بە دەنگی ئاو داون واتە دەڵێن دەگوترێت کە تارێکترین ساتەوەخەتیان تارێکترین کاژمێری پێش کازیوەیە پێش بەرەبەیانە and this is very true of Kurdistan و ئەم دەربڕینە زۆر ڕاستە دەربارەی کوردستان زانین چۆن لەبەرەوەی فەدەکەت The sun is now rising on a bright new day. بۆ کوردەکان وا خۆر لە ڕۆژێکی تازەدا هەڵدێت وکو بڵین بۆ کوردەکان خۆر لە ئاسۆیەکی تازەوە هەڵدێت خەریکە وکو بڵین ڕووناچی واتە ئازادی بە خۆیانەوە دەبینن But they ئەوە گرنگە بۆ چێ دەگەڕێتەوە they واتە دەکەت will never forget بۆشایی the darkest hour واتە according to Kriska the kids will never forget their بۆشایی واتە دەڵێ بەڵام کوردەکان هەرگیز ناخۆشترین ساتەوەختەکانیان لە بیر ناکەن داکەشت ئاواتە ساتەوەختەکانیان لە بەرەوەی زۆربەی پرۆسەکانی ئەنفال لە بەرەبەیاندا ئەنجامدراوە بۆ ئێمە بەستی ئەوەیە The years of death واتە داکەشت ئاوا مەبەستی پێ لە چ لێرە پێناسەی کردووە دەکرێت بێتەوە بڵێ داکەشت ئاوا means the years of death ساڵەکانی مردن و and destruction وێرانکاری واتە کوردەکان هەرگیز ناخۆشترین ساتەوەختەکانی خۆیانیان ناخۆشترین ساتەوەختیان لەبیر ناکەن کام ساتەوەختە ساتەوەختی مردن و وێرانکاری واتە ئەو ساتەوەختانێک کە مردن و وێرانکاری بەسەر کوردەکاندا هێنا هەرگیز لەبیری ناکەن بزانین چی ئەو وێرانکاری هێناوە مردن و وێرانکاریە that Saddam Hussein brought them and all of Iraq واتە کوردەکان هەرگیز
ساتەکانی مردن و وێرانکاری لەبیر ناکەن ئەو ساتانی مردن و وێرانکاری کە سەدام حوسێن بەسەر ئەوان و تەواوی عراقی هێنا ئاگادار بەوە تا سەدام حوسێن مردن و وێرانکاری تەنها بەسەر کوردەکان نهێناوە بەسەر کوردەکان و هەموو عراق. Before traveling to Kurdistan ئەمە گرنگە before traveling to Kurdistan واتە کریسکا بۆشایی knew a lot نەخێر knew very little about the Anfal دەڵێ پێش گەشتکردنم بۆ کوردستان زۆر کەمم دەربارەی ئەنفال دەزانی زۆر کەمم دەربارەی ئەنفال بیست بوو ئەوە گرنگە لەو زەریاتەوە نەک ئافتا واتە کریسکا knew very little about Anfal before traveling to Kurdistan or after before traveling to Kurdistan. The Anfal بزانێت the Anfal چیە ئەمە دوای خۆی شیکردنەوەکەیەتی. The Anfal is Saddam's genocide against the Kurds. ئەمە پێناسەکەیەتی ئەنفال پرۆسەی جینۆسایدکردنەوە تا کوشتنی هەڕەمەچی بە ئەنقەز کوشتنی بە گروپات یان خێڵەچی واتە کوشتنی بە زۆری بە کۆمەڵی کوردەکانە that continued from 1979 to 1988 واتە ئەنفال پرۆسەی کوشتن و لەناوبردنی کوردەکانە بە شێوەی بە کۆمەڵ کە لە ساڵی 1970 دەستی پێکرد تا ساڵی 1980 بەردەوام بوو ئەمە پرۆسەی ئەنفالە گرنگە 1970 بۆ 1980 دەکرێت بە شێوەیەکتر بێتەوە بڵێ the Anfal process continued for how many years? 9 years واتە ئەمە یەکسانە بە چەند ساڵ 9 ساڵ واتە پرۆسەی ئەنفال 9 ساڵ بەردەوام بووە. بزانین کریسکار پێشەوەی بێتە کوردستان واتە لە نیویۆرکەوە هیچ پلانێکی تری لە مێشکدا بوو پێشەوەی بێتە کوردستان کریسکار had planned و past perfect واتە کاری یەکەمم only تەنها to write about بۆشایی Kurdistan's recent rapid development دەڵێ پێش ئەوەی واتە before traveling to Kurdistan بەمانایەکتر before traveling to Kurdistan Kriska had planned only to write about Kurdistan's recent rapid development دەڵێ پێشەوەی گەشتم بۆ کوردستان تاکە پلانم ئەوە بوو کە دەربارەی بەرەو پێشچوونە خێراکانی ئەم دوایانەی کوردستان بنووسم یعنی کوردستان بەم دوایانە بە شێوەیەکی خێراچەند بەرەو پێشچوونێکی بەخۆی بینیوە ویستم لەسەر ئەوە بنووسم ئاگادار بە کە لە ئیمتحان بێتەوە بڵێ Before traveling to Kurdistan Kriska had planned to write about the Anfal ئەوە غەڵەتە کە بێتەوە بڵێ پێشەوەی گەشتکە بۆ کوردستان کریسکا پلانی وا بوو دەربارەی ئەنفال بنووسێ غەڵەتە پێشەوەی گەشتکە بۆ کوردستان پلانی وا بوو دەربارەی گەشە سەنە یان پەرەسەنە خێراکانی کوردستان بنووسێت But soon the plan changed بەڵام هەر بە زووی پلانەکەم گۆڕا کام پلانە ئەو پلانەکە دەربارەی بەرەو پێشچوونەکانی کوردستان بنووسم When I got there واتە when I got like when I arrived in Kurdistan ياخذ بڵێ after واتە after Kriska arrived in Kurdistan his plan changed ئاگادار بە کە بێتەوە before traveling to Kurdistan his plan was changed دەخێت دەڵێ دوای ئەوەی کە گەشتم بە کوردستان پلانەکەم گۆڕا یعنی بزانم لەم تایتڵەوە لەم بابەتەوە پلانەکەم گۆڕا بۆ بابەتێکی تر کە لەسەر بابەتێکی تر بنووسم On arriving to Kurdistan ئەها لێرە چیمان هەیە conjunctiony onمان هەیە کە گوتمان کاتێک conjunctionەکە ڕاستەوخۆ verbiان بەدا دەدەوێت بەکە دەبێ ing بێ واتە participle clause بۆ نمونە after finishing after writing before writing باشێ On arriving in Erbil واتە لە گەیشتنم بە ئەربیل شاری ئەربیل my good friend museum director Dr. Havar Shehzad kindly invited me واتە invited Kriska to his home for dinner دەڵێ هەر لە کاتی گەشتنم واتون دوای گەشتنم بە کوردستان هاوڕێ باشەکەم کە بەڕێوەبەری مۆزەخانەیە چێە Who was Dr. Havar Shehzad? He was a museum director and he was Kriska's good friend دەڵێ هاوڕێ باشەکەم کە بەڕێوەبەری مۆزەخانەیە منی بانگەشت کرد بە میهرەبانیەوە منی بانگەشت کرد بۆ ماڵەکەی خۆی بۆ نانی ئێوارە کەوا کاتێک کریسکار دەگاتە کوردستان چێ بانگەشتی دەکا دکتۆر هەڤار شێرزاد دکتۆر هەڤار شێرزاد چێ میوزیم دایرکتە بۆ چێ بانگەشتی دەکەن داوەتی دەکا بۆ ماڵەکەی خۆی واتە نانی ئێوارە لە ماڵی دکتۆر هەڤار شێرزاد دەخوات نەک لە دەرەوە جارێکتر واڵمان هەیە کنجەکشنێکتر لەگەڵ وێرە بایانجی while eating لە کاتی ناخواردنمان واتە ناخواردنی ئێوارە
we واتە کریسکا and Dr. Haval talked about بۆشایی Kurdistan's recent development نەخێر ئەمە گرنگە talked about the long history of the Kurdish people واتە دەڵێ لە کاتی ناخواردن قسەمان دەربارەی مێژووی درێژخایانی خەڵکی کوردستان کرد ئەمە گرنگە کە بێتەوە بڵێ لە کاتی ناخواردن قسەیان دەربارەی بەرەو پێشچوونەکانی کوردستان کرد غەڵەتە I learned that learned دەکرێت بە تیژ بکرێ بە ئیدیش بکرێ دەڵێ بۆم دەرکەوت that they واتە the kids had always suffered بۆشایی war and persecution دەڵێ لە قسەکانی دکتۆر هەڤاڵۆ بۆم دەرکەوت کە کوردەکان هەمیشە ناڵاندویانە بەدەست شەڕ و چەوساننەوە persecution ئەو ئیە دەنگی ئێ درێژ دروست دەکات persecution تی ئایەکە دەنگی شێ دروست دەکات واتە چەوساننەوە لە فرمانی persecute-ەوە هاتووە But Dr. Haval went on دەڵێ دکتۆر هەڤاڵ بەردەوام بوو لە باسکردنی مێژووی درێژخانی کوردەکان went on گوتی the worst persecution of all happened in very recent times گوتی ئێمە چەوسانەوەی زۆرمان چەشتووە بەڵام خراپترین چەوسانەوەکان کە بەسەر ئێمە کورت هاتووە بەم دواییانە ڕوویانداوە ها دەڵێ بەردەوام گوتی بۆ معلومات کریسکا the worst هەناڵێ worst ئەمە دەنگی ئێ درێژ دروست دەکات the worst persecution خراپترین چەوسانەوە تا ئێستا بەسەرمان هاتە بێت ئەوە بەو دواییانە ڕوویداوە بەسەر کوردەکان هاتووە بزانین ئەو خراپترین چەوسانەوانە چین I asked him ئەمە لێرە report speech to tell me more داوام لێ کرد کە زیاترم پێ بڵێ دەربارەی چی about the recent persecutions گوتم تکایە زیاتر دەربارەی ئەم چەوسانەوانم پێ بڵێ کە بەسەر ئێوەی کورت هاتووە he asked whether ها لێرە yes no question report yes no question he asked whether I really wanted to hear about the recent persecutions and I immediately at once said that I did want to hear about the recent persecution گوتم تکایە زیاترم پێ بڵێ دەربارەی ئەو چەسانەوە و نەهامەتیانی کە بەسەر ئەوەی کورت هاتووە گوتێ بەڕاستی دەتەوێت گوێ لێبێ لەبەرەوەی زۆر غەمگینە گوتم بەڵێ بەجددی دەمەوێت گوێم لێبێت دەڵێ well he began گوتی it's hard to talk about it گوتی ئەمە بۆ من وەکو کوردێک هەستێکی ناخۆشە یعنی ئەمە ئازارم دەدەکە ئەو توانایەکی زۆری دەوێت کە تۆ بتوانین قسە دەربارەی ئەم هەموو نەهامەتی و کوشتن و بڕینە کە بەسەر کورت هاتووە بەڕایوەڵ بەڵام پێت دەڵێن بۆ because you should know کە لە ئیمتحان بێتەوە بڵێ Dr. Haval shares that was ready to talk about the persecutions of Kurdish people to like Kriskar because بۆشایی لەبەرچی لەبەرەوەی Dr. Haval shares that thought that Kriskar should know about it لەبەرەوەی تۆ پێویستە بزانی دەربارەی ئەمە وەکو کەسێکی بیانی نەک تەنها تۆ everyone in the world should know about this هەموو خەڵکی جیهان دەبێت بزانێت دەربارەی ئەم چەوسانەوە نەهامەتیانێک کە بەسەر خەڵکی کورداتەوە کە لە ئیمتحان بێتەوە بڵێ دکتۆر هەڤاڵ شێرزاد پێی وا بوو کە چێ پێویستە بزانن دەربارەی ئەو نەهامەتیانێک کە بەسەر خەڵکی کوردستان هاتوون کریسکار لەگەڵ هەموو خەڵکی تاکێکی جیهان and you can help us گوتی تۆ دەتوانی یارمەتیمان بدەیت to how واتە لێرە دکتۆر هەڤاڵ شێرزاد بە کریسکار دەڵێ کریسکار you can help us to let everyone in the world know about the persecutions that happened to Kurdish people. یەمە بەسی لێرەدا you can help us لە چی گوت تۆ دەتوانی یارمەتیمان بدەیت لەوەی کە وا بکەی هەموو تاکێکی ئەم جیهانە بزانێت کەس چی بەسەر کورت هاتووە چۆن گوتی بەم شێوەیە تۆ دەتوانی یارمەتیمان بدەیت کە لە وزاریاتەوە if you as a reporter write about the Anfal in your newspaper ئێمە نەمانگۆ ڕیپۆرتاژە بۆ New York Post newspaper کەوا دکتۆر هەڤاڵ شێرزاد پێی وایە کە کریسکار دەتوانێت یارمەتی خەڵکی کورد بدا بەچی ئەگەر بێت و بڵاوکراوەیەک دەربارەی ئەنفال بنووسێت لە ڕۆژنامەکەیدا واتە دکتۆر هەڤاڵ شێرزاد asked Kriskar to write about the Anfal not to write about the Kurdistan's recent developments to write about the Anfal in his newspaper ئەمە گرنگە کە ئیمتحان بێتەوە بڵێ دکتۆر هەڤاڵ شێرزاد داوای لە کریسکار کرد دەربارەی چی لە ڕۆژنامەکە بنووسێت دەربارەی بەرەو پێشچوونەکانی ئەم دوایانە کوردستان یان دەربارەی ئەنفال ئاگادار بە لێرە کریسکار بزانە قبولی دەکات Kriskar accepted Dr. Haval Sherzad's request and he promised that I would بەڵێن دەگوتم بەڵێ I would بۆشایی چی I would write about the Anfal in my newspaper وخۆم زیادم کردەوە تۆ تەواوکاریە واتە Kriskar promised Dr. Haval Sherzad to write about بۆشایی
Kurdistan's recent developments or the Anfal? The Anfal. واتە کریسکە بەڵێنی بە دکتۆر هەڤاڵ شێرزاددا کە لە ڕۆژنامەکەی دەربارەی ئەنفال بڵاوکراوەیەک بنووسێن. گوتم بەڵام کە من بمەوێ کە بتەوێت تۆ یان من دەربارەی ئەنفال بنووسم دەبێت زانیاری باشترم دەستکوێ بۆی بڵاوکراوەیەکی بەرچاو بنووسم. بۆی دەبێت زیاترم پێ بڵێ. دکتۆر هەڤاڵ شێرزاد بەردەوام بوو گوتی بۆی بڵێن ئەم نەهامەتیانە بەسەر کورتات و هەمووی بۆ کریسکار بەیان کرد. دەڵێ کریسکار دەڵێ then I listened ئەمە کریسکارم قسەی دەکە I listened as my friend واتە as Dr. هەڤاڵ شێرزاد quietly told me about atrocity after atrocity under Saddam's cruel government. I was horrified. دەڵێ من گوێم بۆ دکتۆر هەڤاڵ شێرزاد گرتبوو کە بە هادئی دەربارەی کارەسات دوای کارەسات تاوان دوای تاوان دەتڕۆستواتە تاوانی قەزەون کوشتن و بڕین تاوان دوای تاوان کارەسات دوای کارەساتی پێدەگوتم لەژێر حکومەتە دڕەقەکەی سەدام حوسێن. I was horrified بەڕاستی شۆک ببووم زراوم ڕژا بوو کەوایە ئێستا دێت دکتۆر هەڤاڵ شێرزاد معلوماتی تەواو دەدات بەچێ بە کریسکار دەربارەی ئەنفال واتە the states of Anfal. ئەمە دەتوانین ئاوە ناوچی بۆ دابنین بڵین the stages of the Anfal. پرۆسەکانی ئەنفال. ئەنفال چێواتە کوشتن و بڕین و زیندە بەچاڵکردن و ئەمانە هەموو پێدەوتێ ئەنفال واتە پرۆسەکانی ئەنفال. ئەنفال بە چەند پرۆسەیەکدا تێپەڕۆ لە ساڵی 1970 بۆ 1970 لەمە ئەم سە ساڵەدا. یەکەمیان first stage قۆناغی یەکەم which happened in 1979 to 1980 لە ساڵی 1970 بۆ 1970 واتە لە ماوەی ئەو ساڵەدا یەک ساڵ چ ڕوویدا ئەمە گرنگە دێ بزانی لەبەر پێشتر پرسیار وزارەتەوە بە دیاریکراوی لەم ساڵانەدا چ ڕوو دەدا بە دیاریکراوی لە ساڵی 1970 بۆ 1970 hundreds of thousands of kids in Arab areas simply disappeared واتە لە ساڵی 1900 یەکەم لە ساڵی 1970 لە دەستپێکی پرۆسە ئەنفال تا ساڵی 1970 لەمە ئەو ساڵەدا سەدان هەزار کورد لە ناوچە عەرەب نشینەکان بێسەر و شوێن کران واتە کوژران و زیندە بەچاڵکران واتە لەم ساڵە ئەو ڕوویداوە. Then پرۆسەی دووەم second stage قۆناغی دووەم in 1983 واتە لە ساڵی 1983 بە دیاریکراوی villages in Kurdistan were destroyed. خاڵی یەکەم لە ساڵی 1980 لە قۆناغی دووەم دابەشێ بەسەر دوو مەرحەلەدا. لە ساڵی 1983 دوو شت ڕوویاندا. یەکەمیان گوندەکانی کوردستان خاپوور کران وێران کران. دووەمیان and هەر لەو ساڵەدا 8,000 Barzanis were buried alive. 8,000 بارزانی بە زیندویی زیندە بەچاڵ کران. ئەمە لەلایەن چێوە لەژیان ڕژێمی گۆڕ بە گۆڕی سەدام حوسێن. واتە لە ساڵی 1983 ئەم دوو شتە ڕوویدا گوندەکان زۆربەی گوندەکانی کوردستان وێران کران و 8,000 بارزانی بە زیندویی زیندە بەچاڵ کران. جان باش بێ ئینشاڵڵا. In 1987 and 1988 بەڵام لە ساڵی 1970 بۆ 1988 چۆن هاتین 1970 بۆ 1980 قۆناغی سێیەم third stage 1970 بۆ 1988 ئاگادار بە لە ماوەی ئەو ساڵی کۆتاییدا Saddam used بۆشایی horrific chemical weapons لە قۆناغی کۆتایی ئەنفالدا سەدام حوسێن چەکی کیمیایی کۆمەڵکوژی یان تۆقێنەری بەکارهێنا سەرەتا چەکی کیمیایی سەرەتا لەکوێ بەکارهێنا ئاگادار بە شێخ وەسانان ئەن بالیسان واتە سەرەتا لە شێخ وەسانان و بالیسان لە کاتدا ئەندێن وە دواتر ئەوان هەڵەبجە واتە لە سێ شوێن بە دیاریکراوی ئاماژە پێکراوە شێخ وەسانان بالیسان ئەن هەڵەبجە واتە ئەمە لە ساڵی 1970 بۆ 1970 چی ڕوویدا ئەمانە تێکەڵ نەکەی چکای ئاگادار بە. In those same years لە هەمان ئەو ساڵانەدا واتە during the Anfal واتە لە ماوەی ئەم 9 ساڵەدا چیتر ڕوویدا. There were also massacres in many other parts of Kurdistan. و هەروەها ڕەشەکوژی زۆر ئەنجامدرا لە زۆر بەشی تری کوردستان. ماسکە واتە ڕەشەکوژی واتە کوشتنی هەڕەمەچی. ماسکە.
1800 and 2000 people died 182,000 کەس مردن لە ماوەی ئەم 9 ساڵەدا 182,000 کورد مردن کوژران and 5,000 villages were destroyed و هەر لە ماوەی ئەم 9 ساڵەدا 5,000 گوند خاپور کران وێران کران ئاگادار بە ئەمانە هەمووی گرنگ تۆ دەوێت باشی ئاگاداریان بێت ئەم هەموو داتایە و کوشتن و بڕین و قەتڵکاریە ئایا دەچێتە عەقڵەوە بەلای کریسکار بۆ کریسکار دەڵێت چی can all this really be true ئایا ئەوەی تۆ باست کرد دەکرێت هەمووی ڕاست بێت I finally asked لە کۆتاییدا پرسیارم لە دکتۆر هەڤاڵ کرد ئەمە پرسیاری کریسکارە لە دکتۆر هەڤاڵ دکتۆر هەڤاڵ said nothing دکتۆر هەڤاڵ لە وەڵامیان پرسیارە هیچ شتێکی نەگوت مانای ئەوە نییە وەڵامی پێ نەبێت وەڵامێکی بە قووەتر دێنێ بە وشە وەڵام ناداتەوە بە بەڵگە وەڵام دەداتەوە instead لە برەوەی بە وشە وەڵامم داتەوە he went دکتۆر هەڤاڵ went and brought back a large box واتە دکتۆر هەڤاڵ ڕۆشت و سندوقێکی گەورەی هێنا ئاگادار بە ئەم سندوقە گەورەیە is the answer to Chris question لەناو سندوقە وەڵامەکەی تێدایە inside the box was the answer to Chris question I inquired what was in the box yes no question گوتم بەرەوە چ لەناو بۆکسەکەدا هەیە photos he replied گوتی ئەمانە وێنن ئەم وێنانە they are the photos of the Anfal from all over Kurdistan گوتم ئەمانە ئەم وێنانە بەڵگەی پرۆسەی ئەنفالن لە هەموو لە سەرتاسەری کوردستان and they are واتە the photos in the box are the answer to your question واتە ئەم وێنانە وەڵامی حاشا هەڵنەگری وەڵامی سەلمێنەری پرسیارەکەی تۆن کەوایە دکتۆر هەڤاڵ شێرزاد بە چی وەڵامی پرسیارەکەی کریسکاری داوە بە the photos in the box ئەو وێنانە کە لەناو بۆکسەکەدا بوون they are the truth ئەمانە واقعن ئەمانە بەڵگەن he explained واتە دکتۆر هەڤاڵ شێرزاد ڕوونی کردەوە ئەمانە بەڵگەن دواتە ڕوونی کردەوە گوتی داد گوتم وێنانە ئیشی چتان بە وێنانە هەیە گوتی داد the museum was collecting those photos for بۆشایی for a permanent exhibition گوتم ئەم مۆزەخانەکەمان ئەم وێنانە بۆ پێشانگایەکی ئەبەدی هەمیشەی یان بەردەوام کۆ دەکاتەوە یعنی ئەم وێنانە کۆ دەکرێنەوە و عەرز دەکرێن لە مۆزەخانە ئاگادار بە شێوەیەکی بەردەوام It will be a memorial واتە this exhibition یان those photos will be a memorial to all who suffered and died گوتم ئەم وێنانە یان ئەم پێشانگایە دەبێت بە یادەوەریەک بۆ هەموو ئەوانەی کە ئازاریان چەشت و مردن لەو پرۆسەیەدا کەوایە ئاگادار بە لێرە دەکرێت بە دوو بەڵگە بە لێم امتحان بێتەوە بڵێ The museum was collecting photos of the Anfal for بۆشایی A permanent exhibition دووەمیان B to be a memorial to all who suffered and died واتە هەردووشی ڕاستە ئاگادار بە چ بڵێ بۆ پێشانگایەکی بەردەوام و هەمیشەی یان ببێتە یادەوەری بۆ ئەوانەی ئازاریان چەشت و مردن باشە یعنی هەردووچیان وەڵامی ڕاستە After letting me look at the terrible pictures دوای ئەوەی کە ڕێگەی دام سەیری ئەو وێنە دڵتەزێنانە بکەم for several minutes بۆ چەند خولەکێک he quietly said بەهادئیەوە گوتی ئەوە تاک ئەمە وتەی چێیە ئەمە دکتۆر هەڤاڵ شێرزاد بە کریسکار دەڵێ کریسکار if the world sees what really happened ئەگەر جیهان ئەوە ببینێت کە لە واقعدا ڕووی داوە واتە ئەوە ببینێت کە لە ڕاستی بەسەر کوردەکان هاتووە then maybe just maybe لەوانەیە ئەگەرێکەیە humans will learn مرۆڤەکان دەرسێک وەربگرن never again to do these terrible things to each other لەوانەیە مرۆڤەکان دەرسێک وەرگرن کە هەرگیز جارێکتر ئەم تاوانە قێزەونانە دژی یەکتر ئەنجام نەدەن ئەمە دەکرێت بێتەوە بە قسەی چێیە if the world sees what really happened humans will learn never again to do these terrible things to each other ئەمە قسەی چێیە دکتۆر هەڤاڵ شێرزاد to کریسکار ئەمە شۆکوتە گرنگە ئاگادار بە قسەی چێیە قسەی دکتۆر هەڤاڵ شێرزادە بۆ کریسکار ئەمە کۆتا بڵێن خاڵی ئەم ڕیدینگە بوو بڵێن کۆتا پەیامیشیان کۆتاوتەی دکتۆر هەڤاڵ شێرزاد ئێستا دەچینە لای شیکردنەوەی ڕاهێنانەکان ڕاهێنانێکی گرنگ چەند بڵێن لەسەر ئەم ڕیدینگە هەیە باشە ئازان ئەمە ڕاهێنانەکەیە کە لە students bookەیە دەڵێ correct the statements that are wrong ئەو وتانە ڕاست بکەوە کە هەڵان ئەگەر ڕاست بوو دەڵێ ڕاست جا ئەمە هەڵانە بە ڕاست وڵات بە هەڵبژاردن دەکرێتەوە
دەڵێ only دەکێتەوە لەو زاریاتەوە only ئاگادار بە کیوەردەکەمەیە دەکێت سەفەت ئەندە سەدامز گڤەرنمنت دەڵێت تەنها کوردەکان لەژێر حکومەتە دڕەقەکەی سەدام حوسێن ئازاریان چەشتووە نەخێر not only the Kurds all of Iraq هەموو يعني all of Iraqi people هەموو عراقیان هەموو خەڵکی عراق suffered under Saddam's government cruel government not only the Kurds ئەمە وەڵامە ڕاستەکەیە دوێمیان Kriska expected to write about the past when he first arrived in Kurdistan دەڵێت کریسکار پێشبینی دەکرد دەربارەی ڕابردووی کوردستان بنووسێت کاتێک یەکەم جار گەیشتە کوردستان نەخێر پێشبینی دەکرد دەربارەی چی بنووسێت He expected to write about Kurdistan's recent rapid developments when he first arrived in Kurdistan. کریسکار کاتێک بۆ یەکەم جار گەیشتە کوردستان پلانی دانابوو کە دەربارەی بەرەو پێچوونەکانی کوردستان بنووسێت ئاگادار بە وانە نەک دەربارەی ئەنفال و یان ڕابردووی کورد ئەمە گرنگە بۆیە ئەمە غەڵەتە ئەمەیە کیوەردەکە چییە expected to write when he first ئەم فەرستە کیوەردەکەیە بەڵام after arriving in Kurdistan ئەمە پلانەکەی دەگۆڕێت سێمیان دەڵێت چی دەڵێ his plans changed while visiting Dr. Sherzad's museum دەڵێ پلانەکانی کریسکا ئاگادار بە پلانەکانی کریسکا changed while visiting Dr. Sherzad's museum دەڵێ پلانەکانی کریسکا گۆڕان کاتێک سەردانی مۆزەخانەکەی دکتۆر هەڤاڵی کرد نەخێر ئەسڵەن سەردانی مۆزەخانەکەی هەر نەکردووە دەڵێ his plans changed واتە کریسکاس plans changed while ئەمە وەڵامە ڕاستەکەیە having dinner with Dr. هەڤاڵ شێرزاد at his home دەڵێ پلانەکانی کریسکار گۆڕان واتە بڕیاری دەرە سەر ئەنفال بنووسێ کاتێک نانی ئێوارەی لە ماڵی دکتۆر هەڤاڵ دەخوات نەک ئەو کاتێک کە سەردانی مۆزەخانەکەی کرد بدەکرێەوە بە ئەی بیدێنێتەوە چوارم Dr. هەڤاڵ wanted Kriska to tell people in his country about the ئەنفال ئەمە ڕاستە دکتۆر هەڤاڵ دەیویست کریسکار لە ڕۆژنامەکەی بڵاوکراوەیەک لەسەر ئەنفال بنووسێ بۆەوەی بە خەڵکی وڵاتەکەی ڕابگەێنێت ئەنفال چی و چۆن بەسەر کوردەکان هاتووە بەڵام ڕاستەمە بەڵام کە بێتەوە بڵێ Dr. هەڤاڵ wanted Kriska to tell people in his country about Kurdistan's recent development ئەو کاتە غەڵەت دەبێت ئەنفال هەڵبژێری Dr. هەڤاڵ did not answer Kriska's question because he had no answer دەڵێ دکتۆر هەڤاڵ وەڵامی پرسیارەکەی کریسکاری نەدا لەبەر هیچ وەڵامیش پێ نەبوو نەخێر دەڵێ he had an answer لە ڕاستیدا وەڵامی پێبوو and the answer was in the photos that he showed Kriska وەڵامەکەش لەناو ئەو وێنانەدا بوو کە پێشانی کریسکاریدا نەماگوت وێنەکان وەڵام بوون بۆ پرسیارەکەی کریسکار شەشەمیان دەڵێ the museum planned to show the photos to its visitors دەڵێ مۆزەخانەکەی کریسکار دکتۆر هەڤاڵ شێرزاد عەفوان پلانی دانابوو کە وێنەکان پیشانی گەشتیاران بدە بەڵێ یان دەکرێت بێتەوە بڵێ the museum planned to show the photos in a permanent exhibition ئەوەش ڕاستە با چەند پرسیارێک وزاری شکار بکەین ئازیزان ئەم پرسیارە وزاریانە ئاوێتەیەکن لە ڕیدینگی پێشتر ئەم ڕیدینگە دەڵێ the museum had planned to بۆ شای 2013 خولی جۆم دەڵێ the museum ئاگادار بنە کریسکار the museum had planned to مۆزەخانەکە پلانی دانابوو کە چ بکات پلانی مۆزەخانە چ بوو وێنەکان کۆ بکاتەوە بیانکە بە پێشانگایەکی مشەی to invite Kriska for lunch نەخێر ئەم هەر باس نەکراوە to sell the photos of the Anfal to its visitors sell وێنەکانی ئەنفال بە گەشتیاران بفرۆشێت نەخێر مۆزەخانێکی فرۆشتنی ئاسەوار هەر نییە ئەسڵان پاراستنە to show the photos of the Anfal to its visitors بەڵێ کە وێنەکانی ئەنفال پیشانی گەشتیاران بدات to write about Kurdistan's rapid changes نەخێر ئەمە پلانی مۆزەخانە نەبوو ئەمە پلانی یەکەمی کریسکار بوو لەبەرەوەی دوو پلانیە پلانی یەکەم پێش کوردستان پلانی دووەم دوای کوردستان پلانی یەکەم پێش بگاتە کوردستان دەربارەی بەرەو پێشونەکانی کوردستان بنووسێ پلانی دووەم دوایەوە گەشتە کوردستان ئەوە بوو دەربارەی ئەنفال بنووسێ کە گۆڕا پلانی یەکەمی گۆڕی while eating هاو خوێناتەوە لە کاتی ناخواردندا لە ماڵی دکتۆر هەڤاڵ شێرزاد Dr. هەڤاڵ شێرزاد and Kriska talked about بۆ شای دەربارەی چ قسەیان کرد گوتمان کەوا کرد پلانی یەکەمی کریسکار بگۆڕێن the recent rapid developments in Kurdistan نەخێر باسیێمانەیان نەکرد the long history of the Kurdish people بەڵێ دەربارەی مێژووی درێژخایانی خەڵکی کورد قسەیان کرد the photos of Anfal نەخێر ئەمە دوای ناخواردن ئەم شتە ڕوویدا ئاگادار بە نەچی بڵێ ماوەسەدی هەر لە ماڵی کریسکار لە ماڵی دکتۆر هەڤاڵ نەبوو کە باسی وێنەکانی ئەنفالیان کرد بە
بەڵامەوە دەڵێ کیوەردەکە چێ دەڵێ لە کاتی ناخواردن لە کاتی ناخواردن باسی وێنەیان نەکرد دوای ناخواردن وێنەکانی هێنا The museum's plan for the future ئەمەشیان دوای ناخواردن after eating dinner Kriska promised to help the Kurdish people Kriska بەڵێنی بە دکتۆر هەڤاڵدا کە یارمەتی خەڵکی کوردستان بدا بەچی چۆن یارمەتی خەڵکی کوردستان بدا by writing about the Anfal as his newspaper بەڵێ بە بڵاوکردنەوەی بڵاوکراوەیەک لە ڕۆژنامەکەدا دەربارەی ئەنفال بەڵێ ئەمە یارمەتیەک بوو بۆ خەڵکی کوردستان بۆ دەوای دەکرد کە خەڵکی جیهان دەربارەی ئەو نەهامەتیانە بزانێت کە بەسەر خەڵکی کورد هاتووە By looking at the photos of the Anfal نەخێر لە ڕێگەی سیرکردنی وێنەکانی ئەنفالەوە ئەمە کوای یارمەتی C by visiting Dr. Haval at the museum لە ڕێگەی سەردانیکردن دکتۆر هەڤاڵەوە لە مۆزەخانەکە نەخێر ئەمە کەیس من ناچێتە قاڵی یاوکاریەوە by writing about the rapid developments in Kurdistan نەخێر ئەمەشیان بە وەڵامدا ناندرێت چکە بەڵێنەوەی نەدا دەربارەی بەرەوپێشتنەکانی کوردستان بنووسێ یعنی بەڵێنێ بە دکتۆر نەدا بەڵێنەکە یعنی ئەوە بزانە مناقەشەکەی دکتۆر هەڤاڵ و کریسکار بە هیچ شێوێک لەسەر بەرەوپێشتنەکانی کوردستان نییە هەمووی دەربارەی ڕابردووی کوردستان و ئەو نەهامەتیانەی بەسەر کورتاتوەکو ئەنفال خاڵی چوارەم کریسکا first wanted to write about the ئەمە کیوەردەکەیە کریسکا سەرەتا دەیویست دەربارەی چ بنووسێ سەرەتا before traveling to Kurdistan the Anfal in his newspaper نەخێر ئەوە after arriving the atrocity after atrocity under Saddam's government نەخێر ئەمەشیان نیە C first he wanted to write about the rapid development happened in Kurdistan بەڵێ D museum and his friend Dr. Haval هەرگیز باسیەوەی نەکردووە کە دەربارەی مۆزەخانەک دکتۆر هەڤاڵ بنووسێ Kriska was ئەم وەزە زیادە لێرە Kriska worked as Kriskar وەکو چی ئیشی دەکردوە تا Kriskar what was Kriskar's job ئیشی Kriskar چ بوو he was a website designer نەخێر ئەمە Steve Wright بوو newspaper reporter بەڵێ ڕیپۆرتاژی ڕۆژنامە بوو museum director ئەمە دکتۆر هەڤاڵ شێرزاد بوو soil scientist ئەوە بڵێن جۆزەف نجوما بوو کە soil scientist بوو Humans have never managed to give up their weapons before. ئەم پرسیاری هی ڕێدینگی وانەی پێشووترە هی پرایۆریتیەکانە ئەوە قسەی چێە Humans have never managed to give up their weapons before. The statement was said by الحاجی بوهاری واتە ئەمە وتەی چێە الحاجی بوهاریە کە گوتی مرۆڤەکان هەرگیز نەیانتوانیوە دەست بەرداری چەکەکانیان بن حوتەم suffered under Saddam's cruel government چێ بوون ئەوانەی لەژێر حکومەتە دڕەقانەکەی سەدام ئازاریان چەشت بوو نەهامەتیان چەشت بوو only the Kurdistan and the Kurdish people تەنها کوردستان و خەڵکی کوردستان کە وشەی only بینی ئەوە غەڵەتە ئاگادار بە هەڵەبجە شێخ وەسانان and بالیسان ئەمانە بەڵێ بەڵام ئەمە ئازاریان چەشتووە لەژێر حکومەتە دڕەقانەکەی بەڵام لەوە ڕاستتر چییە وەڵام ڕاست و ڕاستترینمانی all of Iraq هەموو عێراق The museum was collecting photos of the Anfal واتە مۆزەخانەکە وێنەکانی ئەنفالی کۆ دەکردەوە بۆ چییە هاگوتمان to help Kriska in his new report بۆ یارمەتی کریسکار بدا لە راپۆرتە تازەکەی نەخێر to be put in a large box بۆی بخرێنە سندوقی بۆکسێکی گەورەوە نەخێر to be a memorial to those who suffered and died بەڵێ دەکرێت لە شوێنی بینوسی باە for a permanent exhibition ئەو کاتە بیوسی هەردووشە ڕاست دەبوو دی نەناو دەمادام وەڵامی ڕاستێ دی شەڵام شێری خاڵی نوێم I don't consider looking for new world is important in the short term من پێم وانییە گەڕان بە دوای جیهانێکی تازە وەکو ئامانجێکی کورتخایەن گرنگ بێت ئەمە ئەشی ڕیدینگی وانەی پێشووترە چی ئەم قسەی کرد سیتا کومار بوو کاتێک باسی نەهامەتەکانی منداڵانی وڵاتەکەی کرد ئاگادار بە Kriska traveled to Kurdistan and was planning to write about بەڵێ کریسکار گەشتی کرد بۆ کوردستان و پلانی وابوو دەربارەی چی بنووسێ پلانی وابوو the first plan to write about how Kurdistan developed بەڵێ چۆن کوردستان بەرەوپێش چووە وشەی develop ئەو بۆ بزانە the museum نەخێر the Anfal نەخێر ئەوە دواتر the photos of the Anfal هەرگیز پلانیەوە نەبوو دەربارەی وێنەکان بنووسێ Dr. Haval Sherzad was بۆشایی یان what was Dr. Haval Sherzad's job پیشێ چی بوو an education expert ئەمە دکتۆر سالی دێڵ بوو هەر دکتۆر دوو دکتۆری تێکەڵ کردووە ئەو website designer ئەوە Steve Wright بوو one of Azad's audience نەخێر
دی میوزیم دایرکتر بەڕێوەبەری مۆزەخانە بوو دایرکت ئاگادار بە ناون پرسنە بە OR دەکرێنەک بە ER و AR لەگەڵ دیزاینە ئاگادار بکە بە ER کراوە کریسکا لێن that the kids always suffered کریسکار بۆی دەرکەوت لە دوای قسەکردنی لەگەڵ دکتۆر هەڤاڵ شێرزاد کە کوردەکان هەمیشە چیان چەشتووە war and persecution هەمیشە شەڕ و چەوساننەوەیان چەشتووە بەڵێ ئەنفال and rapid development ئەم بەشەی تەواوە بەڵام ئەم بەشەی غەڵەتە هەمیشە بەدەست ئەنفالەوە ناڵاندوێنە بەڵام نەک بەدەست پەرەسەندنەوە بەرەپێشچنەوە chemical weapons and دکتۆر هەڤاڵ ئەمەشیان ڕاستە بەڵام ئەم بەشەی غەڵەتە هەمیشە بە هۆی چەکی کیمیاییەوە ناڵاندویانە ئێستاش خەڵکمان هەیە بەهۆی ئاسەواری چەک کیمیایی لەسەر دەستیانەوە دەناڵێنن دە فۆتۆس نەخێر وەڵامی دروست ئەی ئەم جارێکتر و ئەم وتەی ئەلحاجی بوهاری دووبارە بۆتەوە First, Kriska did not plan to write about the Anfal because دەڵێ سەرەتا ئاگادار بە هەموو first take باسی recent development ناکە دەڵێ کریسکار پلانی دانە نابوو دەربارەی ئەنفال بنووسێ بۆ He knew very little about the Anfal, but he hadn't planned to write about the Anfal. Why? Because he did not know much about the recent developments. لەبەرەوەی ئەو زۆری نەدەزانی دەربارەی تا ئێرە ڕاستە بەڵام ئەلێرە تێکی داوە دەڵێت زۆری نەزانانی دەربارەی ئەو بەرەو پێشچوونانەی کە من دوایانە ڕوویاندا نەخێر Because he knew very little about it. واتە about the Anfal. پێشتر دەربارەی ئەنفالی بیستی بوو بەڵام زۆر کەم یعنی معلوماتی تەواوی پێ نەبوو بۆی بتوانێت بڵاوکراوەیەکی لەسەر بنووسێ بۆی دا لە کریسکا لە دکتۆر هەڤاڵ کە یارمەتیدا معلوماتی پێ بدە Because he was invited by the museum director لەبەرەوەی لەلایەن بەڕێوەبەری مۆزەخانەوە داوەت کرابوویە پلانی نەبوو بنووسێ ئەسڵان بانگەش کرا دوای بانگەشکردنەکەم پلانی دانا Because he wanted to focus on the open freedom of the conference لەبەرەوەی دەیویست تەرکیزی لەسەر کۆنفرانسە کراوە و بەرفراوانەکەی لاوانی جیهان بێت نەخێر باسی ئەوە هەر ناکات لە کۆبڵین گفتوگۆکەی لەگەڵ دکتۆر هەڤاڵ Kriska learned from Dr. هەڤاڵ شێرزاد that the Kurdish people ئەمە چەند جار دووبارە بۆتەوە دەڵێ کریسکا لە دکتۆر هەڤاڵ شێرزادەوە معلوماتی دەستکەوت کە خەڵکی کوردستان used chemical weapons نەخێر ئەوە سەدام حوسێن's government used chemical weapons committed massacres commit یعنی ئەنجامدان massacres ڕەشەکوژیان ئەنجام داوە لە زۆر بەشی عراق نەخێر کوردەکان ئەم کاریان نەکردووە سەدام حوسێن کردووەتی suffered war and persecution بەڵێ واتە ئازاریان نەهامەتیان چەشتووە بەدەست شەڕ و چەوسانەوە brought war and persecution کە کوردەکان شەڕ و چەوسانەوەیان بەسەر خەڵکی عراقدایانە نەخێر ئەمە سەدام's government بووە The last big discussion in the conference was called ئەمەش پرسیاری ڕیدینگی وانەی پێشووترە گوتمان کۆتا مناقەشەی کۆنفرانسی لاوانی جیهان بە ناوی چیوە بوو تایتڵەکەی was action for a better world 2050 ئەمەیان تەواوە ئاگادار بە چی تەوا بڵین ئەم تایتڵە تەوا بەڵام ئەم تایتڵی کۆنفرانسەکەی نەک تایتڵی کۆتا ناقەشە بۆ ئەمە غەڵەتە The world's top priorities for 2027 ئەمە هەردووکی تەواوە واتە تایتڵی کۆتا ناقەشەکە بۆ ئەولویەتەکانی جیهان بوو بۆ ساڵی 2025 Develop keywords نەخێر ئەمانە وەکو تایتڵ نەبوون هیچیان Education in South America 2027 نەخێر ئەمەشیان وەکو تایتڵ بەکار نەدەهات ئاگادار بە According to Rosa Gomez, Sita Kumar mixed between two priorities and ئەمە گرنگە دەڵێ بە پێی قسەکانی ڕۆزا گۆمێز کە کەسایەتی دواتر قسەی کرد سیتا کومار mixed between two top priorities گوتی سیتا کومار لە نێوان دوو ئەولەویاتدا پەرتی کردووە تێکەڵی کردووە چی exploring space and killer diseases سیتا کومار باسی exploring space کرد بەڵام باسی نەخۆشی کوشندەی نەکرد کەوە ئەم دوی پەرت نەکرد باسی health care نەکرد باسی killer diseasشی هەر نەکرد سیتا کومار Food crisis باسی food crisisی کرد هەنگوتی منداڵەکانی شارەکەی من برسین and space exploration باسی دۆزینەوەی فەزاشی کردواتە لە نێوان ئەم دوانەدا پەرتی کرد نەیزانی بە دیاریکردنی باسی چ بکە weapons of war باسی چەکەکانی شەڕی نەکرد و باسی atmospheric emissions نەکرد لە وەڵامەکان وەبزان بیدانراوە لای خۆت بیکە بەسی باشە پرسیاری حەفدە wanted to tell people in his country about the Anfal چێ بوو ئەو کەسێک کە دەویست بە خەڵکی وڵاتەکەی معلومات بە خەڵکی وڵاتەکەی بدا دەربارەی چی دەربارەی ئەنفال
ئەنفالیان دکتۆر هەڤاڵ شێرزادیان کریسکارە کریسکار wanted دکتۆر هەڤاڵ کریسکار دەیویست دکتۆر هەڤاڵ ئەم کارە بکە هەمە ئاگادار بە داواکاری پرسیار کریسکار دەیویست دکتۆر هەڤاڵ دەربارەی خەڵکی وڵاتەکەی دەربارەی ئەنفال بنووسێ بۆی خەڵکی وڵاتەکە بزانێت نەخێر بە پێچوانەوە بوو بێ ئاوا بێ هاوە تێکەڵی کردە پرسیارەکە جوانە دکتۆر سالی دێڵ ئەمانە هیچیان باسی دکتۆر سالی دێڵ و ئازاد ناکە دکتۆر هەڤاڵ wanted کریسکار دکتۆر هەڤاڵ دەیویست کریسکار دەربارەی ئەنفال بنووسێ بۆی بە خەڵکی وڵاتەکەی ئاشنا بکات کە ئەنفال چییە دکتۆر هەڤاڵ لێرە تەواو بەڵام سام کارتەر کە بەڕێوەبەری only one well بوو نەخێر The reporter Kriskar had planned only to write about. دەڵێ ڕیپۆرتاژ کریسکار had planned only to write about. پلانی دانابوو سەرەتا تەنها دەربارەی چی بنووسێ The school not in Canada نەخێر هیچ کەسێک دەربارەی من نانووسێ The crime levels in New York نەخێر Kurdistan's recent rapid developments بەڵێ سەرەتا ئەمە پلانەکەی بوو Tim Berners-Lee's invention داهێنانەکە Tim Berners-Lee نەخێر Kriskar knew very little about the Anfal. Kriskar کەمی دەزانی دەربارەی ئەنفال ها چەند جوانم پرسیارە After watching the photos of the Anfal دوای سیرکردنی وێنەکانی ئەنفال کریسکار کەمی دەزانی نەخێر دوای ئەوە زۆری معلومات دەستکەوت Before traveling to Kurdistan پێش گەشتکردنی بۆ کوردستان کەمی دەزانی دەربارەی ئەنفال After talking with Dr. هەڤاڵ شێرزاد نەخێر He knew ئەوە کاتێک ڕاستەوە بیگوتبا knew a lot about He had found out a lot about ئەم پرسیارانە دووبارە بوونەوە بۆی دەڵێن پرسیار وەزارەکان هەمووی شکار بکە یعنی زۆربەی پرسیار وەزارەکان شکار دووبارە دەبنەوە ئازان The museum was collecting the photos of Anfal for بۆشای exhibition لێرە چی کردووە ئاجکتیڤەکەی کردوتە بۆشای وشەی exhibition لەگەڵ میوزیەم دەبێت بزانی چییە کام exhibition بوو a permanent exhibition پێشانگایەکی بەردەوام temporal یعنی کاتی the art نەخێر Kriskar first planned to write about ها چەند ساڵ دووبارە بۆتەوە پرسیاری 25 کە پرسیارێکی جوان و فکرەی تێدا دەبێ ئاگاداربی بە دیاریکراوی بزانە باچی دەکات In the years 1979 and 1980 لە ساڵی 1979 بۆ 1980 تا the first stage یەکەم قۆناغ ئاگادار بە Villages in Kurdistan were destroyed and 8,000 Barzanis were buried alive نەخێر ئەمە لە ساڵی 1983 ئەمە ڕوویدا ئاگادار بە ئاوە Hundreds of thousands of Kurdish in Arab areas ئەمە یەکەم پرۆسە بووکە سەدان هەزار کورد لە ناوچە عەرەب نشینەکان بێ سەر و شوێن بوون Saddam used horrific chemical weapons on Halabja بەڵێ ئەمە لە کوبڵێن and nearly کوبڵێن ئەمە لەو ساڵەدا ڕووی نەدا ئاگادار بە ئەمە لە ساڵی 1970 بۆ 1900 کوبڵێن ئێمە پرۆسەکە لە ساڵ 1970 بۆ 1980 بوو باشە یعنی ئەمە لە ساڵی 1900 کوبڵێن 78 یان بۆ 1983 ئەم پرۆسەیە ڕوویداوە ئاگادار بە ساڵەکان بزانە نیلی کوبڵێن نیلی 182,000 خەڵک مردنی کوردستان ئاگادار بە لەم ساڵەداها لەوانە بڵێ مامۆستا ئەدی 182,000 لە هەموو پرۆسە ئەنفال نەمردن بەڵام لێرە بە دیاریکراوی گوتویەتی لە ماوەی ئەو ساڵەدا لە ماوەی یەک ساڵدا ئەو هەموو ژمارە کەسە کوژرا نەخێر لە هەموو ساڵێک 1970 بۆ 1970 ئاگادار بە ئەم پرۆسەیە ڕوویداوە ئاگادار بە 1970 ئۆکێ بۆی ئەمە گرنگە ئاگادار بە بزانە هەر یەکەو لە ساڵێکدا ڕوویدا ئەوە دووبارە بۆتەوە After talking with the museum director Dr. هەڤاڵ شێرزاد دوای قسەکردنی لەگەڵ بەڕێوەبەری مۆزەخانەکە دکتۆر هەڤاڵ شێرزاد بوو Kriskar promised to کریسکار بەڵێنی دا کە چ بکە ئەمەش دووبارەیە چەندی ساڵاتێتەوە Collect photos of Anfal بەڵێنی داوێنەکانی ئەنفال کۆکاتۆن لەخێر ئۆڕێ دکتۆر هەڤاڵ کۆی کردبوونەوە To report on microfinance in action دەربارەی مایکرۆفینانس بنووسێنە خێر To write about the Anfal in his newspaper بەڵێ سی وەڵامی ڕاستە To open a permanent exhibition نەخێر مۆزەخانە ئەم بەرنامەی هەبوونەک کریسکار ئۆکێ ئازان لێرە بابەتێکی تر هەیە هەرچەندە تاسە پرسیاری وزاری لەسەر ناتۆ بەڵام بە گرنگی دەزانم هەر لە کۆنفرانسی لاوانی جیهان ئازاد و جەماعەتەکەی مناقەشەیەکی لە
چاپێکوتنی یەکتر ئەنجام دەدەن لەسەر ئەم بابەتە قسە دەکەن لەسەر چ قسە دەکەن in the World Youth Conference there is another discussion in which they talk about sources of help کە دەربارەی سەرچاوەکانی یارمەتی بۆ وڵاتانی جیهان قسە دەکەن سەرچاوەکانی یارمەتی وەکو چی 8 programs through charities and volunteers یەکێک لە سەرچاوەکانی یارمەتی بەرنامەکانی خێرخوازیە دووەمیان microfinance schemes بەرنامەی قەرزی بچووک to help start business and grow small businesses سێمیان World Bank loans قەرزەکانی بانکی جیهانی بۆ to governments for big projects بۆ حکومەتەکان بۆ پرۆژەی گەورەوەکو دروستکردنی یا بنیادنانی ڕێگا جا لێرە ئەمانە ئەم سەرچاوانە ئەدڤانتیج و دیسەدڤانتیجیانێ لایانی باش و خراپیانێ لێرە بۆ تۆم ڕوون کردوتەوە کە دەکرێت بێتەوە بزانین پێت بەڵام لە امتحان چۆن دێتەوە 8 programs یەکەم سەرچاوەی the first source of help is called 8 programs واتە بەرنامەکانی هاوکاری لە ڕێگەی چیەوە 8 programs through بۆشایی through charities and volunteers بەرنامەکانی هاوکاری دەکرێت ئەنجام بدرێن هاوکاری بە حکومەتەکان بۆ وڵاتان بدرێت لە ڕێگەی کاری خێرخوازی و خۆبەخشیەوە 8 programs they have got advantages سوودەکانی چییە provide a lot of short term help یارمەتێکی زۆری کورتخایان دەدەن بە حکومەتەکان و وڵاتەکان ئەدی دیسئەدڤانتیجەکانی 8 programs چییە may damage local business وا دەکەن بازرگانی ناوخۆ دابڕمێت دووەم سەرچاوە یارمەتی microfinance schemes واتە پرۆژێ قەرزی بچووک تو بۆشایی ئەمە دەکرێت دوای تۆکە بێتەوە to help start and grow small businesses ئەم پرۆژێ قەرزی بچووکە یارمەتی دەدات کە خەڵک بزنسی بچووک دەست پێ بکەن و دابمەزرێنن سوودەکەی چیە advantages can help many people help themselves ئەم قەرزە بچووکە یارمەتی خەڵکانێکی زۆر دەدات بۆ ئەو یارمەتی خۆیان بدەن و بۆ خۆیان پرۆژەیەک دابنێن ئەدی دیسئەدڤانتیجەکەی چیە زیانەکەی cannot provide large scale infrastructure development ناتوانن بەرەو پێشچوونی ژێرخانی ئابووری بۆ ماوەیەکی بەرفراوان دابین بکەن یعنی کورتخایانە سێمیان World Bank loans واتە قەرزەکانی بانکی جیهانی و بەناوبانگی قەرز دەدا بە وڵاتان نەک بە تاک to governments بەچی to governments for big projects بۆ پرۆژەی گەورە وەکو چی constructing roads بنیادنانی ڕێگەکان سوودەکانی قەرزەکانی بانکی جیهانی چییە have the power to بۆشایی to help lift the whole economy quickly توانای ئەویان هەیە کە تەواوی ئابووری وڵاتەکە بە خێرایی بەرەو پێش بچێتیان ببوژێتەوە ئەدی زیانەکە چییە often lead to huge national debts زۆر جار دەبێتە هۆی قەرزی گەورەی نیشتیمانیان نێودەوڵەتی یعنی وڵاتەکان دەخاتە ژێر قەرزداریەکی زۆرەوە واتە دەکەونە ژێر قەرزێکی زۆرەوە بەرامبەر بەچێ بەرامبەر بە بانکی جیهانی ئەم بەشە بچووکەش گرنگە و ئاگادار بە نەک پرسیاری وزاری لەسەر بێتەوە ئەمەش دەربارەی ڕیدینگی یونیت حەوت بۆ هیوام شیکردنەوەکانم ببێتە مای سوود و بەرچاوڕوونی بۆ تۆی زێدە عزیز خۆم تاوانەی داات و بەخواتان دەسپێرم کاتێش خۆش تەندروست بێن